دووهەمین یاسا لە یاساکان، هەمیشە سەیری دواتر بکە، عەواقیبەکان بکە، ئینجا بچۆرە ناو هەر بابەتێکەوە کە بەرەو ڕووت ئەبێت. هەر موشکیلەیەک تووشت ئەبێ لەناو ماڵتا، لەگەڵ نەفسی خۆتە، لەگەڵ دەوروبەرتە، سەیرێکی عاقیبەتەکەی بکە، بزانە بەرەو کوێ ئەڕوا، چۆن ئەڕوا، ئینجا بچۆرە ناوی، ئینجا قەراری لەسەر بدە. پێغەمبەر صلی الله علیه و آله وسلم دیقەت بدە، مونافیقەکان خوا لە قورئانا پێیان ئەڵێ کافر. پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئەزانێت تاک تاک ئەیان ناسێ لە ناو مەدینە، یەک دانیان ناکوژێ. 300 و ئەوەندە پیاو 70 ئافرەتی مونافیق پێغەمبەر صلی الله علیه وسلم یەک دانیان ناکوژێ. بۆ نایان کوژی ئەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم؟ تەنها لەبەر یەک شت کە ئەفەرمێ خەشیەتە ئەن یقال أنه يقتل أصحابه، تەنها نەبادا خەڵک بڵێن پێغەمبەر صلی الله علیه وسلم هاوەڵەکانی خۆی ئەکوشت. گومان دروست بێ لەسەر ئەوە. لەبەر ئەم شتە، ئەم هۆکارە بچووکە دەست هەڵگری لە کوشتنی کۆمەڵێک کافر کە لەناو دەوڵەتی موسڵمانە ئیش بۆ کافر کەن. سەیری ئەو فقهە گەورەی پێغەمبەر کە صلی الله علیه وسلم، سەیری ئێمەش کە لەم زەمەنە ئەهلی مزگەوت لە پەنامانەیە بە کافری ئەزانین. ئەوە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەهلی نیفاقە، بزانە چۆن مامەڵەیان لەگەڵا کرد. یان کەعبە، کەعبە کاتێک کە دروست کرایەوە قوڕەیشەکان بڕیاریاندا پارەی حەرامی تێ نەکەن، بە هەمویانەوە کۆبوونەوە کەعبەیان پێ تەواو نەبوو پارەی حەڵاڵیان. کەعبە لایەکی وەکو هێلکە وایە، چوارگۆشە نییە، ئەوە پارەیان نەبوو بۆیە چوارگۆشە دروستیان کرد. پێغەمبەر صلی الله علیه و آله وسلم فەرمووی والله ئەگەر ئەوە نەبوایە ئەم خەڵکە تازە موسڵمان بن و حەدیثی عەهدن بە ئیسلام، ئەهاتم کەعبەم وەکو خۆی لێ ئەکردەوە، لە ترسی ئەوەی نەبادا ئەم خەڵکە لەبەرەوەی تازە ئیمان بوون بەڵێن ئەها کەعبەشی دەستکاری کرد. تەنها لەبەر ئەمە دەستکاری کەعبەی نەکرد کە لەسەر خەریتەی ئیبراهیمی بوو عەلەیهی السلام، خۆ پارەی حەڵاڵیشی لەبەردەست بوو. خۆ ئەمە احتیمالێکی زۆر بچووک بوو، بەڵام سەیری عاقبەت ئەکا پێغەمبەر صلی الله علیه وسلم. حتی عەبدوڵای کوڕی زوبەیر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کەعبەی چاک کردەوە، دوای خۆی وەکو چوارگۆشەیان لێ کردەوە. وتی خۆ ئێستا خەڵک حەدیث و عەهد نییە، وا تێگەیشت لە فەرمایشتەکە. کەعبەی بالضبط وەکو زەمەنی ئیبراهیم عەلەیهی السلام لێ کردەوە، دوای ئەوە ڕوخانیان کردیانەوە چوارگۆش. ئەوە حکمەتەکەی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم. سەیرکردنی عاقبەتی ئەو کارانەی کە تۆ ئەیکەیت و ئەچیتە ناوی بزانە چییە. بۆیە ئینسانی موسڵمان لە هەموو ئەو بەڵا و مصیبەتانەی کە ڕووی تێ ئەکا هەوڵ ئەدا تێی نەکەوێ و هەوڵ ئەدا هەر چۆنێکی کردووە سەیری عاقبەت کا بۆی لە گوناهەکان پارێزراو.